لەگەڵ هاوبەشەکانم کاک دارکۆ و کاک محەممەد کوی هەستین بە کردنەوەی ئەم ڕێستەورانتە بیرۆکەی ئەومان لا دروست بوو کە لە هەموو ئەوروپایە شتیوان نەکراوە ئەوەی کە تاکویم ئێستا ئێمە سیرمان کردو لە دەروی کوردستان بە هیچ شێوەیەک بەجلی کوردیەوە کەس پێشوازی لە میوان نەکردووە لە ڕێستەورانتێکە ئێمە هەستین ئەمەمان تەطبیق کرد لە جیاتی ئەو برا پێشمەرگانی کە ئێستا لە شەڕیشان کە لە جیاتی هەموو جیهان شەڕەکەن ئێمەش ویستمان هاوبەش بین لەوەی کە وەکو ئەوان بناسێنین بڵێن ئێمە کوردین بڵێن ئێمەش پێشمەرگین هەر ئاوا هیچ ئیشەکەین. خزمەتێکی زۆر باشەکەی لەرە شوێنێکی جوانە لە ماشتایە تەمان لە ستۆکۆڵم و تامی خواردنەکانیان زۆر ڕێکۆپێکە دەستخۆشیان لێکم و جالێکی کوردی تەمان تێکەڵ دێنێرە بەڵام ئەو کوردەشی کە دێرێرە دێتە ئەم شوێنە لە ڕووی ئەتەکێت و هەڵسوکەوتۆ تۆزە جیاوازی هەیە توانی بڵێ لەگە زۆر شوێنی تراکە بینیمانە. ئەوڕۆژ بە ضرور مازداری چکو ماوەی دوو مانگات لێرە هیچ نەفتێک دابەش نەکرایە خەڵکێکەش لە ماڵی خۆیدا تەباخی غازی نیە تەباخی چولەی هەیە تەباخی چولەش پێویستی بە نەفتە دوو مانگە دابەش نەکرا نەفتەکە گران بووە لێرە یعنی بتڵێکی گچکەی ئەوەی بوویتە 1000 دینار ئەو خەڵکە لە توانای دانیە ڕۆژانە مراجعەتی ئێمەیان دەکرد کە ئەمە عیلاجێکی گازی بکەین خۆشبەختانە باش بۆ لەگەل دەستگای خێرخوازی بارزەینەمەر بە هاوکاری لەگەل محافزەی هەولێر و لەگەل وەزارەتی نەفتی عێراق و وەزارەتی ئیجرا و مهاجرین کەوتینە ئەوەی کە موافقەتی نەفت دووبارە کرایتەوە و ئەوڕۆ خۆشبەختانە بەردەوامی لە دابەشکردنە حتا یەک خێمەش ما بین نەفتی وەرنەگریت ئەمە هەر بەردەوام دەبین حتا زۆرترین خەڵک ئەوڕۆ سودمەند بین لەو نەفتەی. ام اهلي موصلنا ام هاتن في دري غازت دنما ام اتشوليت كان ام تشولي اخوارنا خسرتيت كان والله مساعده ما غازت كان والله تقصيرنا كرنا غازش مرانينا وراح ما اخذ الداكو بابي ولا ما مو أمتنا فيدري تشتي أرزان الفيدري حاجة قوي بفيج مالاوي رزار وذيرة يعني مثل جل كبار مدى يعني بلا أو شروالك بفي أو حاجة بفي أو صابون بفي شامبو بفي الفيدري أرزانة السوق أبهايا أمتنا أرزانية قريب. شابي مثلا يتبين شامبي دبينين قالك خالد تتافيري بروجي يعني حزاب كاب شابي خصوصيت كان بس أفيد دورو برد دهوكي بروجيتين مثلا برمين إزدينا مسيحينا أو برابطر بروجيتين بس يت ما بصرمام شابي خصوصيت كان الفيري دبيني كاساكي تشاكي هاي المال شو البنينة دين تافيري بتشتي بخفروشي تشتاكي كريت كوش شو البهاي يعني أولوغورياك تتاكرن